ڕۆبۆت، ئەوەی کە هەندێک بە گورگ ناویانە بر، هەندێک بە سەگ، ئەمانە ئیشیان چییە؟ ئەمە ئەم ڕۆباتانە زۆر گرنگە کە سەیریەکەی. من ڕۆبۆتێکم بینی قەناسەی دراگانۆفی لە بانا بوو. ئەو قەناسە دراگانۆفە کە لە بان ڕۆبۆتەکە دانراوە، ئەوەی کە ئیتەقێنێ قەناسەکە دوورە، لە شوێنێ ترە. دانیشتوە بەس ڕەنگ بێ بە ئایپاد و ئەوانە شەڕی پێ ئەکاتن. واتا تۆ سەربازەکەت یانی لە شوێنێکە ناکوژرێتن. ئەو ڕۆبۆتەش وا دروست کراوە کە پێڵێن گورگ، گورگی ڕۆبۆت، فیشەک بە ئاسانی کاری لێ ناکا، نایشکێنێتن. لە هەمان کاتە زۆر ئیستیفادەی لێ ئەکەی کە بڵێین تەعبیئە. هێزێکت هەیە لە شوێنێ گیری خواردووە، ئەتەوێ فیشەکی پێ بگەیەنیتن. ڕێت نییە. ئەو ڕۆبۆتانە زۆر بە ئاسانی فیشەک بکەیتە بانی یەکسەر ها ئەڕواتەوێت، چونکە تۆ فیشەک نایشکێنێ بە یەک فیشەک و دوو فیشەک، ئەیگەیەنێتە ئەو هێزەی کە پێویستی بەوەیە. لە هەمان کاتە ئێستا نمونەیە تریان هەیە تێستیەکەن کە بریندارێ لە شوێنێک کەوتبێ، ڕۆبۆتەکە ئەڕوا ئەیگرێ و ڕایەکێشێتە دواوە ئەیهێنێتن. ئەمە ئیشی زۆرە ئەم ئیشی زۆرە، یانی وا عەینی کاتە ئەو ڕۆبۆتە توانێ برێنێتە ناو شوێنی دوژمنەوە سەیریان کا، کامێرەی پێوە سەیریان ئەکا لە هەموو لا هەتاکو ئەوان تەقەی لێکەن ئەو هەموویان تەسویرەکە ئەوە گەڕێتەوە.